لێدوانە توندەکانی حەنان فەتلاوی پەرلەمانتاری دەوڵەتی یاسا بەرامبەر بە کورد و هێرشکردنە سەر هەرێم بە بەردەوام لە هەموو بۆنەیەکدا و لێدوانی ئەمجارەشی بەوەی لە هەرێم پلان دژ بە شیعە و حکوومەت دادەڕژرێت نیگەرانی بەدوای خۆی داهێنا و پەرلەمانتارێکی دەوڵەتی یاساش جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە کورد هیچ کات لە هەوڵی پردبوونی ماڵی شیعەدا نەبووە و هاوکات پەرلەمانتارێکی کوتلەی مواتنش دەڵێت ئەو جۆرە لێدوانانە گزارش لرأي خاوانا كان يندكات. أنا أعتقد بأن الأخوة في التحالف الكردستاني، أتصور هذه قراءتي الشخصية، أعتقد بأنهم حريصون على عدم تفتيت البيت الشيعي. ببي خدنا يخوم لو برادانيم كهو بيماني كردستاني لقال أودا بيت كمالي شيعة برتو بلاو بيتو هاوكات هاو بيماني نشتمانيش بلاينا وقرنقا كرد يك مال بنو يواخوازم هاو بيماني كردستاني هاو بيمان بن لقال هاو بيماني نشتمانيو هاو بيماني نشتمانيش هاو الويست بن لقال ياندا ليس الأمر هكذا أن التحالف الكردستاني يفتت الصف الشيعي مسألة بوشوانية كقواي هاو بيماني كردستاني مالي شيعة برتو بلاو دكات بەڵێ ئەمڕۆ کێشەی سیاسی هەیە تێڕوانانی جیاواز هەیە بەتایبەتی لێوان هەرێم و حکوومەتی ناوەند بەڕای من باشتر وابوو هەردوو لا لەسەر مێزی گفتوگۆ ئەو کێشەیان یەکلایی بکردایەتەوە و وا پەرەی نەسەندایە و ئەوانەشی ئەو جۆرە لێدوانانە دەدەن تەنها گزارش لەڕای خۆیان دەکەن تۆمەتەکانی حەنان فەتلاوی بەرامبەر بە کورد بەوەی تێکدەری ڕیزەکانی شیعەیە یەکەم جار نییە و سەرۆشی کوتلەی ئەحرارش ڕای دەگەێنێت پەیوەستبوون بە ویلایەتی سێمی مالیکی بۆ پۆستی سەرۆکوەزیری داهاتووی عێراق هەڵوەشانەوەی هاوپەیمانی نیشتمانی و دابەشبوونی عێراقی لێ دەکەوێتەوە سەردار ڕەشید کورسات نیوز بەغداد